هاوسەرەکەم وەکو قەڵا وایە لە پشتم وابوو. وەڵاهی من خۆم زیاتر حەزم بە گۆشتە، بەس شانسەکەی منەو حەزی لە مریشکە زیاتر. سڵاوتان لێبێ، دیار نی ماوەیەکە چییە؟ زۆر سپاس دەکەم کاک دیلان. وەڵی بڵێم چیتر کە ئیشی هونەری نەبێ، یعنی دەرکەوتنێکی واشت نابێن. جاوە کەسانی من پێشتر کۆمەڵە ئیشم کردو، حەزم کرد تۆزێ ئەم ماوە دوورکەومەوانە. بۆ؟ وڵی وا پێویستیەکە ناکرێت تۆ بەردەوام لە هەموو ئیشێکا دەربکەویت، بینەر لێت بێزارەوێ. ئەی خۆ هاوسەرەکە و نییە مەسەلە؟ هاوسەرەکەم هەر حەقی نییە. حەقی نییە؟ کێشەی نییە، پرسیار لە خۆی کە. کاتێ لەسەر شاشەی بینی چ هەستێکە بۆ تۆ؟ وەڵی من وەکو هاوسەرێک ینی شانازی پێواکەم، چونکە لە دەورەکەی خۆیان، لە بوارەکەی خۆیانی کەسێکی سەرکەوتووە. ئیتر منش حەزەکەم زیاتر پەرەی پێبات وەکو هونەرمەندێک، ینی کە خۆی و بە شەشی تەواو کردووە، حەزەکەم زیاتر اهتیمامی پێبات و خەریکی بێ. بوونی هاوسەرێکی ئاوا لە پشت ئەمە چیە گەێنێ بۆ تۆ؟ وەک پێشتریش کە مقابلت کردم پێم وتی، وتم هاوسەرەکەم وەکو قەڵا وایە لە پشتم وابوو. بێگومان هاوسەری ئاوا دەست هەموو کەس ناکەوێ، دەست هەموو کەس ناکەوێ هاوسەری ئاوا. لە یەکتان نەکا، بەس گرنگە بەیانی خواردنێکی چاشی بۆ لێنی جەژنە. دەستاوم لێ بپرسە، زانە دەستاوم چۆنە؟ بەین چی لێنی؟ بەیانی وڵی شتێ حاضر ناکەم، لە ماڵی دایکم داواتین. دەستاوم لە ساباتی دەستاوم بووەکە. خواردنی خۆشە؟ زۆر ئارەوەڵا. مەڵێ خۆی لێرێ. نانانەوەڵا خواردنی زۆر خۆشەوە. ئەوە؟ جارێ برنج و بێتۆنە خۆشقۆزیەکەی زۆر تایبەتە، ینی وەکوی دەرەوە وایە. گورگە هەیە؟ واللهی ئەو خۆم دابەزێنم لە ڕێجیمام کاک دیلان، پێشتر قەڵەوتر بووم. ئەوە هەموو خواردنە خۆشەکانی منە تەبعاان، بەس کێشەم لەگەڵ یەک شتا هەیە، مریشکە، نازانم بجوانێ لێ بنم. ئەوێ هەموو دەقە ساعتێ تۆ گۆش بی بەم. وەڵاهی من خۆم زیاتر حەزم بە گۆشتە، بەس شانسەکەی منەو حەزی لە مریشکە زیاتر. جەژنانی چی بۆ دانایەوە؟ وەڵی نازانم، تا ئێستا خۆی چی نەوە. ئەوە surprise ە، ئەوە surprise ە بۆ بەیانی لە دوێن خواردنی بەیانی کاک دیلانی. تر عادەتەن لە هەموو ماڵێکە مەسەلەن جەژنە پیرۆزە ئەکرێت، ئیترەوەش حەڵم گرتەوە بۆ بەیانی بە لە ئێساوە بکەم بە surprise. باسی جەژنانە ئەکەین و باسی جەژنەکە ئیلا پارەیە. بەڵێ، بەتاشی دووە، بەتاشی منیش هەموو جەژنارێک ئیتر ئەوم بۆ حەزر کردووە، بەڵام ئیتر ئێستا عادەتەکەی پێ ناڵم. کەم وەرناگرم، کەم وەرناگرم، خۆی زانێ ئیتر. لە دەوری چەنە بۆی لە ئێستا؟ شتێ بڵێ. وەڵی با بەیانی ببینم بزانم چەند. ئێستا زۆرترین جەژنانە وەرەگرت بێت چەندێ بووە؟ وەڵاهی هەموو ساڵێک هەم لە هاوسەرەکەم و لە باوکم و دایکم گەشتە ئاوا $1000، هەرەوەە هیچ نییە. ئەم ئەم ساڵ بەشکم زیاد بکات. بەشکم وەلای ئەوە. باشە، بنەمە یەک پرسیار لە تۆ بکەم، ئەم ئەوەم بەلاوە گرنگە. بۆ نەک تۆ کاتێک بینی دەرئەکەوێ، ئەم لەوانەیە هەندێک جار هەندێک شت ببێتە جێگەی توانج لەلایەن هاوڵاتیانەوە، توانجی تێبژیرێت. تۆ چۆن ئەم بابەتە هەڵەسەنگێنی؟ بۆنە تۆ چۆن تعامل لەگەڵ ئەماکەی، لەگەڵ دۆخەکەیاکەی؟ پرسیارەکە چۆن بوو کاک دیلان؟ بە حکومی ئێمە پیاوین لە دەرەوەین، ڕانی ڕۆژانە بە بۆنی ئیش و کارەوە ڕۆژانە تر خەڵک بینی. بەڕاستی یعنی بەم شتانە لای من احتیادیە، لەبەرەوەی من خۆشم لە عیلی دایکمەوە عیلیشی هونەرین، یعنی ئەم شتانەمان بینیوە پێشتر. دومیشان لە هەموو شتێکە هەروایە کاک دیلان. ئێستا تۆ جەنابت مەسەلەن هەر کەسێکی تر قسەی هەر لەسەر ئەکرێت، ینی بە باش و بە خراپ خەڵک هەر قەراری خۆی ئەیات، لەبەرەوە ینی شتە normal ە. تۆ ئەگەر مەسەلەن لەبەر خاتری خەڵک یان لەبەر قسەی خەڵک هەنێک شت نیکەی، ئەو کاتە نابی بە کەسێکی سەرکەوتوو. لەبەرەوە تۆ نابێت گوێ بی بەوە، تۆ بێ بێ پەرەبەی بە خەونەکەت، یعنی تۆ حەزت لە چییە، ئەوە چ شتێکە پەری پێبی، لەبەرەوەی ببی بە کەسێکی سەرکەوتوو. دەست خۆش بێ. لێرەوە چی پێڵێ؟ من خۆی ئەزانە زۆر زۆرم خۆشەوێ و شانازیشی پێواکەم، ئیتر هیوادارم هەر خوا بۆ منی بێڵێت و تەمان درێژ بێت. تۆ چی پێڵێ؟ بەس لەوەی بەخۆتر بێت. وەڵی تر ئەزین چی شتێک کردارەوەیە. ئێستا من لێرە هەر شتێ بڵم ئەڵم بەردەم کامێرەیە. وازەوە بێنە، چی پێڵێ؟ پێڵم بۆم بمێنێ، زۆر زۆرم خۆشەوێ، هەمیشە ئاوا لە پشتم بێت. بەخۆت نەبوو؟ باشی جەژنانی باش. ئەرە وەڵا ئەکیدەوە چاوەڕێ جەژنانی بەیانیم. دوای پێم بڵێ. بەسەر تۆ کاک دیلان، دوای قساگەینەوە. خۆش بێت.